با ئێستا هەڵوەستە لەسەر پێنج هەواڵی دیکە بکەین کە هەر پێنج هەواڵەکەشمان وەکو گۆشەیەکی ڕۆژانە بەڵام هەر پەیوەستە بە یاری کۆتایی چامپیۆنز لیگەوە. گۆرانی بێژەکە لە ئەنگری چێیە؟ ئەمە پرسیارێکە. کامیلا کابیۆ گۆرانی پێژێکی کوبای ئەمریکیە ئەمشەو یاری کۆتایی چامپیۆنز لیگ دەڵێ و دوو گۆرانی خۆشی لە ڕێوەڕسمەکەدا پێشکەش دەکات لە نێو ستاد دو فرانس. لێیان پرسیوە هاندەری چێ دەبی ئەمشەو ریال لیڤەرپول شتێک بدرچێنە؟ وتوێتی من هاندەری کەس نابم. ئەوەی بەلای منەوە گرنگە ئەوەیە کە من بتوانم ئاستێکی باش لە گۆرانەکانمدا پێشکەش بکەم. دەژڵێ من باوکم مەکسیکیە، دایکیشم ئەمریکای لاتینە. بۆیە ساڵانێکی زۆرە دەزانم کە تۆپی پێ چەند خۆشە. دەمەوێ ئەمشەو بەشێک بم لەو کەسانەی کە جۆش و خرۆش بە هاندەرانی نێو یاریگە دەدەن و دەتوانن هاندەران بخەنە سەر کەشێکی تایبەت بەر لە یاریەکە و تۆزێک لەو گرژی و یانی ئەو سترێسی کە لەسەریانە دووریان بخەمەوە. کۆنگرە شومە نایەم، ئەمە چێ وای وتۆ؟ ئەمە قسەی کەریم بەزیمایە. بۆ دوێنێ لە دوا کۆنگری ڕۆژنامەنووسی ڕیال مەدرید بۆ ڕۆژنامەوانان بڕیار بوو لەگەڵ کارلۆ ئەنچیلۆتیدا بنزیماش لەوێ بێ، بەڵام وتوێتی من نایەم. بۆ لە جیاتی ئەو چێ هاتووە؟ کۆرتووە هاتووە لەگەڵ مارسیلۆ. بنزیما پێیان وتە کاکە بۆ ناچی بۆ کۆنگرە ڕۆژنامەنووسی؟ وتوێتی بەخوا من با یەکشتان پێ بڵێم، پێم وایە شومە. لەبەرەوەی دوای کۆنگری ڕۆژنامەنووسی کە تیایە بەشداریم کرد ئەم ساڵ بوو، کاتێک بەر لەوەی لە پاریس لەگەڵ پاریس سان ژێرمان یاری بکەین هاتم قسەم کرد بۆ میدیاکان یاریەکەمان دۆڕان. لەبەرەوە پێم وایە کۆنگرەی ڕۆژنامەنووسی شومە، داوای لێبوردنەکەم من نایەم بۆ ئەم کۆنگرێ. هەواڵی سێم، بارسلۆناش لە فاینالی چامپیۆنز لیگ. ئەمە وەکو جۆرێکە لە هەواڵێک، بەڵام جۆرێک لە خەمبارکردنی بارسلۆنای تێدایە. بۆ یانەی بارسلۆنا بێگومان دەمێکە لە ماڵەوەی، بەڵام ئەم سیمەنەی کە لە یاریگەکەدا بەکاردەهێنرێ و ئەمشەو هەردوو یانەی ڕیال مەدرید و لیڤەرپول یاری لەسەر دەکەن، ئەمە لە بارسلۆناوە هاتووە. 38 کاژێر بەر لە یاری نێوان لیڤەرپول و ڕیال مەدرید لە پاریس لە یاریگەی ستاد دو فرانس کە یاریگەی تێدا ئەنجام دەدرێت، چیمەنی یاریگەکەیان هەمووی گۆڕی. کۆمەڵێک بار هەڵگر 500 لولەی چیمەنی جیاوازیان هێناوە لە ناو یاریگەکەدا دایان ناوە بۆ لەبەر ئەوەی کە وتوویانە بەرپرسانی یاریگەکە دەڵێن ئەم چیمەنەی کە پێشتر دانرابوو کۆمەڵێک ڕێوەڕسمی جیاوازی لەسەر ئەنجام دراوە لە نێویدا یاری کۆتایی جامی فەرەنسا دەبێ بیگۆڕین، بۆیە گۆڕیویانە و ئامادەیان کردووە بۆ یاریەکە. درێژی چیمەنەکە هە لەسەر چیمەنەکە، درێژی چیمەنەکە ناکۆچی دروست کردووە لە نێوان هەردوویانەی لیڤەرپول و ڕیال مەدریددا. بۆ بەرپرسانی یاریگاکە وتوویانە چیمەنەکەیان ئێمە چیمەنەکەمان گۆڕیوە، بەڵام چۆن درێژیەکەی دەستنیشان بکەین؟ ئەمە بووە بە بابەتێک لە ناکۆچی لە نێوان ڕیال مەدرید و بارسلۆنادا. بەرپرسەکان وتوویانە ڕیال مەدرید لەبەر ئەوەی حەزیان لێیە بە خێرایی یاری بکەن و بە خێرایی هێرش بەرن، داوایان کردووە کە درێژی چیمەنەکە، واتە درێژی ئەمەی کە لە زەویەوە هەتا دێتە سەر بە تەواو قاچی یاریزان بەریەکەوێ، داوایان کردووە 23 ملیم بێ، 23 ملیم، یعنی ڕێژیچ کورد. بەڵام یاریزانانی لیڤەرپول و ڕاهێنەرەکان توێتی ناکاکە، ئەمە بۆ ئێمە باش نیە، ئێمە حەزمان لێیە 23 زیاتر بێ، واتە 24 تا 25 بێ. بێگومان ئەمە شتێکی زۆر وردە، بەراوردکاریی زۆر وردە، بەڵام زۆر کاریگەری هەیە لەسەر شێواز و ستایلی یاریکردنی هەر تیپێک. بۆیە تا ئێستا کێشەیە دیار نیە یوفا دوای بڕیار دەدا چەند بێ. دیاس لە گومرێک دەردەچێت، ئەمە دروشمێکە یان لافیتەیەکە لە نێو پاریسدا هەڵواسراوە بە لیڤەرپولیەکان هەڵێنواسیوە. بۆ مەبەستەکە چێلی؟ مەبەستەکە ئەوەیە کە هاندەرانی لیڤەرپول پێیان وایە ئەگەر کۆلۆمبیا کە لویس دیاس خەڵکی ئەوەیە سەرچاوە بێ بۆ ناردنی مادەی هۆشبەر بۆ هەموو جیهان، بەڵام لە گومرجی شاری لیڤەرپولدا کە بۆ خۆی بەسەر یعنی ڕێڕەوی ئاوی هەیە بۆی بگەشتنە سەر دەریا سەر ئاو، تەنیا شتێک کە لە کۆلۆمبیاوە لە گومرگەکەی ئێمە دەربچێ بێگومان شتە باشەکانن کە ئەویش لویس دیاسە.